زەکای معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، نەفەس درێژی معاویە بێ حەدە. کۆتا شت لە خزمەتتانا باس کەم، سەیری دەهای معاویە کەن ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ. کەسێکی قوڕەیشی لەو کاتە نەساڕا گرتیان، کە گرتیان لە هەندێ ڕوایەتە ئەڵێ سەد و ئەوەندە کەسی موسڵمانانیان گرتبوو، ئەڵێ پرسیاریان لێ ئەکردن ئەوانیش جوابیان ئەدایەوە لەسەر دین. ئەڵێ بەتریقێکی زۆر گەورە و عالمێکی زۆر گەورەی نەسارا نزیک بووە لەو گەنجە زلەیەکی لە گەنجەکە دا. ئەڵێ گەنجەکەش هاواری کرد، تەبان معاویە یەکێک لە ئیشەکانی لە حەیاتی خۆی جاسوسی زۆر زۆر بوو. تەتی لە دووەلی کافر و ئەوانە پڕی کردووە لە جاسوسی خۆی. ئەڵێ هاواری کرد وا ئیسلامە، ئەی هاوار بۆ ئیسلام، وا بۆ معاویە کۆرە کوا بۆ نایە بە دەممانەوە. خوا کردوویەتی بە گەورەی ئیمانداران ئاگای لێ نییە بەتریقێ زلەی لە من دا. ئەڵێ وردە وردە وشات و جاسوسەکان قسەکەیان هێناوە بۆ معاویە. ئەفەرمێ یەک مانگ هەر ئەهات و ئەچوو هیچ خەڵک نەیئەبینی، تێکەڵاوی خەڵکی نەئەکرد. ئەڵێ وتیان باشە معاویە وەکوو جاران نەماوە چی لێ قەوماوە؟ ئەڵێ تا بە فیدیەیەکی زۆر گەورە پارەیەکی زۆری دا لەگەڵ هەندێ ئەسیرا هەتا ئەوانەی ڕزگار کرد. ئەڵێ کە ڕزگاری کردن وتی وەڵاهی ئەی گەنج قەت ناهێڵم ئا ئەو قەوەدە ئا ئەو زلەی کە لێ دراوە بەسەریانەوە بڕۆ. دوو مانگ دوای ئەوە سەیدنا معاویە بەس یەت و ئەڕوا و محاوەلە ئەکا حەتتا کە بە دەهایەکی زۆر گەورە چەند هەدیە ئەنێرێ بۆ بەتریقەکان کەسێک زۆر زۆر لێیانەوە نزیک ئەکاتەوە تا زۆر متمانەی پێ ئەکەن وردە وردە ئەو بەتریقە لەوانی تر جیا ئەکاتەوە شتی زیاتری بۆ ئەنێرێ حەتتا وەکو لە کاتێکا ئەیفڕێنێ ئەیەنێتە ناو شامەوە کاتێ چاو ئەکاتەوە لەبەردەم معاویە ڕاگیراوە. ئەڵێ بچن ئەو گەنجەم بۆ بدۆزنەوە بانگی کەن وەرە ئەی گەنج لە خوا بترسە چەنی لێداوی تەنها ئەوەنەی لێ ئەدەیتەوە زیادەو کەمی ناکەی حەقەکەی خۆتی لێ وەرگرەرەوە بۆیە دەهای سەیدنا معاویە لە ئاستێکی زۆر باڵا گەنجێکی لە ئومەتی ئیسلامی لە بیر ناچێ قەوەدی گەنجێکی لە بیر ناچێ بۆیە لە بەرامبەر کافران و بێدینانە زۆر توند بووە زۆر شەجیع و ئازایە کە دواتر هەموو سیفاتەکانی باسەکەین.